سڵاوی خوای گەورەتان لێبێت و ئەم کاتەتان باش. من دکتۆرە ئایەم لە بەرنامەی مێدڤژن ئەمە میوانی ماڵەکانتان. بڵێین ڕێگە چارەیەکی پزیشکیە کاتێک ئەنجام دەدرێت کاتێک کە چارەخوازەکە سەردانی کلینیکەکانەکە بە مەبەستی سپیکردنەوەی ددانەکانی، هەروەکو ناوەکەی خۆی بڵین. ئەم پرۆسەیەش ئەنجام دەدرێت بە چەند هەنگاوێک ئەنجام دەدرێت بۆ نەخۆشەکە. واتە ئەو نەخۆشە ڕەنگی دانەکانی هەر ڕەنگێک بێت. باشە، ئێمە سەرەتا بە کەسەکە ئەوترێ، بە چارەخوازەکە، ڕەنگەکان هەمووی بەردەستن، هەر ڕەنگێک بێت ڕەنگی دانەکانی خۆی چەند پلەیەک لە ڕەنگی دانەکانی خۆی سپیتری ئەکاتەوە. بەڵێ دکتۆر گیان، سوودەکانی ئەم با بڵێن پەیڕەوکاریە چییە؟ بەڵێ، سوودەکانی تەنها ئەتوانین بڵێین سوودی جوانکاری هەیە، جوانکاری و سپیکردنەوە. لە کاتێکە ئەنجام دەدرێت کاتێکە چارەخوازەکە دەیەوێت خەندەیەکی جوانتری هەبێت، باشە، دانەکانی سپیتر ببێتەوە. بۆیە سوودەکانی تەنها سوودی جوانکاری و سپیکردنەوەی. زۆر باشە، هەر شتێک سوودی هەبێ ئەکی زیانیشی هەیە، با بزانین زیانەکانی چییە؟ بەڵێ، وەکو سپیکردنەوەی دان بە لیزەر پرۆسەکە خۆی هیچ زیانێکی نییە، بەڵام کێشەکە لە چ کاتێکا دروست دەبێت؟ کاتێک کە هەنگاوەکانی ئەنجامدانی ئەم چارەسەرە بە شێوازێکی ناتەندروست ئەنجام بدرێت، زیانەکانی دەردەکەوێت. وەکو بزانین ئەبێت جۆری مەوادەکە مەوادێکی باش بەکاربێت بۆ سپیکردنەوە. لەگەڵ ئەم پرۆسەیە بە چەند هەنگاوێک ئەنجام بدرێت، ئەبێ هەنگاوەکان هەمووی بە شێوازێکی تەندروست و ڕاست بکرێت. بڵێین دوای تەمەنی 15 و 16 ساڵی کە دەمی نەخۆشەکە هەموو دانە هەمیشەیەکانی تێ هاتووە، ئەو کاتە ئێمە ئەتوانین سپیکردنەوەی دان ئەنجام بدەین. زۆر باشە دکتۆر گیان، هەنێ جار هەیە کە چارەخوازەکە ئەچێتە لای پزیشکی دانەکە، ئەڵێت ئەمەوێت بیکەم بەڵام ترسێکم هەیە، وام بیستووە کە ئەمە زەرەر و زیانێک ئەگەێنێ بە مینای دانەکە، ئایا تا چەندێک ئەمە ڕاستە؟ بەڵێ، لێرەیا باس لەوە ئەکەین کە وتمان زیانەکانی چین. لێرەش ئەم جۆرە بیرکردنەوەیە کە لای خەڵک دروست بووە، ئەو کێشانەی کە کاریگەری لە مینای دانەکە ئەکا، ئەویش بە هەمان شێوە ئەگەڕێتەوە سەر هەنگاوەکانی چارەسەرکردنەکە. هەستیاری تەبەقەی مینای دانە یاخود ئەو زەرەری کە مینای دانی ئەگەێنێت توشببوونی هەستیاریە. دانەکە تووشی هەستیاری ئەبێ، بەشتی سارد و گەرم نەخۆشەکە جۆرێک لە هەستیاربوونی توش ئەبێت. ئەویش ئەگەڕێتەوە بۆ سەر هەنگاوەکانی ئەنجامدانی پرۆسەکە. ئەگەر هەنگاوەکان بە شێوازێکی تەندروست بکرێ، هیچ زیانێکی نابێت بۆ. بەڵێ دکتۆر گیان، ئەوشمان بیستووە کە مەسەلەن کەسێک ئەم پرۆسەی کردووە، دوای چەند ڕۆژێک یان هەفتەیەک وتوێتی کە هەستیاریم هەیە بە شتی سارد و گەرمیان، هەوا لە دەممەدات، هەستەکەم کزەیەک دێ بە ناو دانەکانمایە. ئایا شتێکی ئاساییە؟ شتێکی ئاسایی نییە ئەگەر لە 2 بۆ 3 ڕۆژ زیاتر تێپەڕ بکات. بەڵێ، ئێمە ئەم هەر جۆرێک لەو جۆرانی کە بۆ سپیکردنەوەی دان بەکاردێن، ئەو مەوادەی بەکاردێت، لە سەر package ی مەوادەکە با بڵین instruction ەکان نووسراوە، پێت ئەڵێ کە تۆ ئەمە چۆن بەکاردێت. هەر شەریکەیەک و خۆی ئەم سپیکردنەوەی بە مادەیەک ئەکرێ پێوترێ hydrogen peroxide. باشە، هەموو ئەنجامدانی سپیکردنەوەکە بە hydrogen peroxide دەکرێت. ئەنجا ڕێژی hydrogen peroxide ەکە لە هەر شەریکێک بۆ شەریکێکی تر یاخود هەر کۆمپانیایەک ڕێژەکەی جیاوازە. چەندێک ڕێژەکەی بەرزتر بێ، ترسی هەستیاربوونمان لا زیا ئەکات. بۆیە پێت ئەڵێت تۆ بۆ نمونە ئەبێ لە 10 خولەک زیاتر ئەم paste ە یاخود ئەم جێڵی سپیکردنەوەی بەدانەکانەوە نەمێنێ، دواتر ئەبێ لا ببرێ. ئەگەر هەر کێشەیەک دروست بێ لەو کاتەیە یاخود لەو ڕێژەی کە بۆ دیاری کراوە بەسەر تەبەقەی مینای دانەکەی بدێ، ئەبێ 1 ملیم زیاتر نەبێت، یەعنی 1 ملیم بەس تەنها ئەستوری جەڵەکە بێت بەسەر مینای دانەکەەوە. ئەو شتانە ئەبێ هەمووی بە شێوازێکی ڕاست و تەندروست بکرێت. لە هەر کامێک لەو هەنگاوانە کێشەیەک دروست ببێت، ئەوە زیان بەدانە. زۆر باشە. ئەی دکتۆر گیان، ئەم پرۆسەیە تا چەندێکە مێنێتەوە؟ تا تەمەنی مانەوەی ئەم پرۆسەیە چەنە؟ بەڵێ، مانەوەی دانەکان بەس بەو شێوازە سپی کە دوای پرۆسەکە دەستمانەکەوێت، پشت ئەبەستێ بە چەند خاڵێک. یەکەم خاڵ ئەوەیە کە کەسەکە خۆی پاک ڕاگرتنی دەمودانی، کەم خواردنەوەی چا و قاوە، یاخود کە خواردیشەوە دواتر دەمودانی بشوات بە هەویری دانی تایبەت بە سپیکردنەوە. باشە، و خاڵێکی تریش ئەوەیە کە پشت ئەبەستێ بەو جۆرە لەیزەر و جۆرە مەوادی کە بەکاردێت. بەتەکی دەزانین ئێمە لە مارکێتەکانمان هەموو شتێک بە هەموو quality یەک بەردەستە. شتێک quality باش هەیە، quality خراپە هەیە، مام ناوەندە. ئایا تۆ چەندێک شتێکی quality باش بەکاربێنیت، ئەوە نەتیجەکەی زیاتر ئەبێت. زۆر باشە دکتۆر گیان، دوام پرۆسەیە خۆتان paste ێکی تایبەت هەیە بۆی بنووسن، مەعجونەیەکیان هەویری دان؟ مەعجونەکان بەڵێ. چونکە ناتوانین بڕۆینە مارکێتەکان، یعنی ئێمە تەحدیدی ناکەین کە ئەمە ئایا سپیکردنەوەیە بۆ ئەم پرۆسەیە بەکاردێت یان نا. ڕاستە. لێرەوە من ئاماژە بۆش بکەم کە ئەو هەویرانی تایبەتن بە سپیکردنەوەی دان نابێ بکرێ بە هەویرێک کە ڕۆژانە بەکاربێت. باشە، ینی بڵین maximum زۆرترین شت لە هەفتەیەکا 3 بۆ 4 جار زیاتر نابێ بەکاری بێنی. واتا تۆ لە ڕۆژێکە ئەگەر 2 ڕۆژ دانت بشۆی، تەنها سێ جار بۆت هەیە. هەویری سپیکردنەوە بەکاربێنیت سێ ڕۆژ باشە ئەویش یەک جاریان بە هەویری سپیکردنەوە ئێشوی ئەویش ئەگەڕێتەوە بۆ هەمان point کە هەویری سپیکردنەوەش ئەو مەوادی peroxide ی تایە کە دانەکان تووشی هەستیاری ئەکات بۆیە ئەبێ کاتەکانی تر بە هەویرێکی ئاسایی دانەکانت بشۆی و سێ ڕۆژیش لە هەفتەکە یاخود چوار ڕۆژ لە هەفتەکە بە هەویری سپیکردنەوە بشۆی ئەوە ئەکات زیاتر دانەکان بەسپێتی بمێنەوە و کاتێکی زیاتر بۆ شێوە. زۆر باشە دکتۆر گیان ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە وەکو پەستانی خوێن و شەکرە کاریگەری هەیە لەسەریان؟ نانا هیچ کاریگەریەکی نییە لەبەرەوەی پرۆسەی سپیکردنەوەی ددان ئیشێکی local یە با بڵێین هەنی شتێکی سەحیە لەسەر مینای دانەکە ئەکرێ هیچ contact ێک نییە لەگەڵ پوکا لەگەڵ خوێنە لەگەڵ عسەبا لەگەڵ ئەو شتانەیە بەنجی پێویست نییە بۆیە ئەمەوە ئەکات هیچ زیانێکی نەبێ بۆ ئەو. زۆر باشە پرسیارێکم لا دروست بوو ئایا ئافرەتی دووگیان بەڵێ. ئەتوانێت ئەم پرۆسەی ئەنجامدا لەبەرئەوەی ئێوە تیشکێک بەکاردێنن هەروەکو لە ڕەسمەکەیا دیارە تیشکێک بەکاردێنن ئایا هیچ زەرەر و زیانێکی هەیە؟ ئێمە بە نسبەت ئافرەتی دووگیانەوە لەگەڵ چارەسەری دەم و ددان هیچ کام لەو چارەسەرانە ڕێگر نییە لەوەی ئافرەتی دووگیان بیکات ئایا سپیکردنەوە بێ یا هەر ئیشێکی تر بێت باشە بۆی ئەنجام بدرێ بەڵام ئێمە لێرە چەند شتێکی ئەبێ ئاگاداری بین ئەوەیش ئەوەیە کە باری تەندروستی ئافرەتەکە و منداڵەکە لە حاڵەتێکی باشا بن هەردووکیان هیچ کێشەیەکیان نەبێت ئافرەتەکە بتوانێت چونکە ئەم پرۆسەیە کاتی پێویستە لایەنی کەم 40 بۆ 45 خولەکی پێویستە ئەوەندی پێ ئەچێ ئەنجا تاو ئەبن ئەگەر ئەو باری تەندروستی خۆی و منداڵەکەی باش بێت بتوانێت ئەو ماوەیە خۆی بگرێت و پاڵکەوێت و تا ئیشەکەی بۆ ئەنجامەدرێ هیچ کێشەیەکی نابێت. زۆر باشە دکتۆر گیان دەست خۆش بۆ زانیارەکان ئێستا کۆمەڵە وێنەمان هەیە وابزانم کە تێدا ئەگەر بۆ ماڕۆم بکەیتەوە ئەو شتانە چین سەرەتا ئێمە نەخۆشەکە کە سەردانمانەکە سەیری دەم و ددانی ئەکەین ئەگەر دیقەت بین ئێمە زۆربەی نەخۆشەکان کە دێن دوو کە پاکردنەوە ئەنجامەدەین دوو شت هەیە ئەبێ لا ببرێت ئەو کلسانەی دروست ئەبێ لە بینی وەکو وێنەکەت ئاماژەی پێکردووە ئەو ئەو شوێنەی کە بڵین instrument ەکەی لەسرە ئامێرەکەی لەسرە کلس لەو شوێنە دروست ئەبێت بەشی سەرەوەی دانەکە plaque ی تیا دروست ئەبێ خۆمان ئەزانین یاخود پاشماوەی خۆراک ئەبێ یەکەم جار ئەو کلسانە لا ببرێت بەو ئامێرە دوای ئەوەی کە کلسەکانمان هەمووی لابرد چینە سەر وێنەی داهاتوو کە ئەبێ ڕووی دانەکان ئەمە تەبقی مینای دانەکان با بڵێ ئەبێ polish بکرێت باشە بۆ ئامێرە پاک ئەکرێتەوە ئەبێت پێش ئەوەی مەوادی لەیزەرەکە بخرێتە سەر دانەکە ئەبێ هیچ پاشماوەی خۆراکێک و یاخود هیچ plaque ێک بەکتریایەک بەسەر ئەو دانەوە نەمابێ بۆیە ئەبێ پاک بکرێتەوە دوای لابردنی کلسەکان. زۆر باشە دکتۆر گیان پرسیارێکم بۆ دروست بوو لە کاتی لابردنی ئەو کلسانەی کە لە بینی دانەکان ماوەتەوە ئەگەر خوێنبەربوونی ڕووبدا لەو کاتەیە لەگەڵ پوکی دانەکەیە ئایا ئاسایە دوای ئەوە ئەو پرۆسی ئەنجام درێ پرۆسی بۆیە ئێمە یەکەم جار کە فەحسی نەخۆشەکە ئەکەین ئەگەر هەوکردنی پوکەکەی زۆر بێت کلسەکان زۆر بێت دوای لابردنی کلسەکان خوێنێکی زۆر دروست بێ نابێ بکرێت ئەوە بێت یەکێک لەو هۆکارانی کە تووشی هەستیاری ئەکات ئەبێ ماوەیەک چاوەڕێ بکە کە ئەوەک ئەو کردنە کەم ئەبێتەوە ئەنجا ئەچینە سەر زۆر باشە. مەرحەلەی دواتر لێرە دوو شت ئەکەین ئێمە یەکەم جار ئەم ئەم مادە سەوزەی ئەگەر بیبینی ئەمە جۆرێک لە paste ە لە gel ە پێی ئەوترێ gingival protector واتە پاراستنی پوکی دانمان بۆ ئەکات ئەم gel ە ئەگەر دیقەت بن لە کوێ داندراوە لە شوێنێکدا ئەندرێ لە بینی پوکەکە و دانەکە باشە بۆ ئەوەی ئەو ئەو gel ی ئەو gel ە سوورەی کە دامان ناوە ئەوە مادەی لەیزەرەکەیە با بڵێین کە دانەکە سپی ئەکاتەوە بەر پوکی دانەکە نەکەوێت لەبەر ئەوەی مادەیەکی زۆر زۆر بەقوەتە یەکسەر پوکی دان ئەسووتێنێت ئەوەش یەکێکە لەو زیانانەی کە ئەگەر ئەم gel ەی سەرەوە سەوزەکە بە جوانی دانەنرێت و ئەم مەوادی لەیزەرە بگاتە پوکی دانەکە پوکەکە ئەسووتێنێت و نەخۆشەکە دوای چەند ڕۆژێکیش هەر تووشی ئازار و هەستیاری ئەبێت بۆ یەکەم جار ئەوە دائەنین بە شێوازێکی جوان کە بینی پوک و دانەکە پڕ بکاتەوە هیچ لەو مادەیە نەگاتە سەر پوکەکە ئەجا دواتر paste ی سپیکردنەوەکە دائەنین و جا ئەبێت ڕوومەتی نەخۆشەکە و زمانی نەخۆشەکە دوور بکرێتەوە نابێت بە هیچ شێوازێک ئەو مادە سوورە بەر هیچ شوێنێکی نەخۆشەکە بکەوێت لە دانی زیاتر. زۆر باشە دکتۆر گیان وابزانم وێنەیەکی ترمان هەیە کە پێشتر و دواتری دوای ئەمە ئەم light ە ئەخرێتە سەر دانەکان ئەمەش بۆ ماوەی 10 خولەکە بێ پێوەی بێت ئەمەش لێرەیە ڕسمەکەیە لەوانەیە باش دیار بێت کە پاشتر و پێش نەخۆشەکە چۆن بووە یەکەم جار دانەکانی پێی ئەوترێ کە تۆ دانەکانت ئێستا بۆ نمونە ڕەنگەکان هەمووی کۆدی هەیە ڕەنگی ددانەکان لە پزیشکی دانە لای هەموو پزیشکێک بەردەستە ئەو کۆدانە بۆ نمونە ئەڵێ ئێستا تۆ ڕەنگی دانەکەت ئەم کۆدەیە دوای کە سپیکردنەوەکەمان بۆ ئەنجامدای دانەکانت ئەبێتە ئەم کۆدەیان ئەم ڕەنگیان خۆی پێشتر ینی ئاگاداری ئەوە ئەبێت دانەکان دوو بۆ سێ پلە لە ڕەنگی خۆی سپیتر ئەبێتەوە و بەردەوامیش ئەگەر پاک ڕایگرێت بەو شێوازە. زۆر باشە دکتۆر گیان ئەچمە لای کۆتا پرسیارم چونکە بەشی دووەمی بەرنامەکەمان لە کلینکی دکتۆرە بێ لەسەر چارەخوازێک ئەو شتەمان زیاتر بۆ ڕوون دەکاتەوە دکتۆر گیان چەند جەلساتی هەیە ئەم سپیکردنەوەی دانە؟ سپیکردنەوەی دان هەمووی بە یەک جەلسە ئەکرێت، تەنها لەو حاڵەتی کە ئاماژەمان پێکرد ئەگەر دانەکان هەوکردنی پوکی زۆر نەبێت، ئەگەر هەوکردنەکە کەم بێت و بتوانین کلسەکان لابەرین و زیانێکی زۆر بە پوکەکە نەگەیشتبێ لە هەمان جەلسە بۆی ئەنجام ئەدرێ، بەڵام سپیکردنەوەکە بە سێ جار ئەکرێت، هەر جارێک بۆ ماوەی 10 خولەک ئەبێ ئەو جەڵەی پێوە بێ ئەو light ی پێوە بێ، دواتر لا ئەبرێت جەڵەکە پاک ئەکرێتەوە دیسان light ەکە ئەخرێتەوە سەری 10 دەقەی تر، واتە سێ 10 دەقەی سێ 10 خولەکی بۆ ئەکرێ، پێ ئەوترێ سێ session، بەڵێ سێ session ی بۆ ئەکرێ، هەر session ێک 10 خولەکە، لە بەینی هەر دانەیەکا ئەبێ پاک بکرێتەوە دانەکان جەڵەکە لا ببرێ دیسان تەبەقەیەکی تازەی بۆ دامنرێت و light ەکی بخرێتەوە سەری باشە دکتۆر گیان کەسی وا هەبوو مەسەلەن دوای ئەو 45 دەقەیەش ویستبێتی یانی سپیتر بێتەوە؟ وەڵاهی ئێمە پێشوەخت دایمەن من بەش حاڵی خۆم لە کلینیکەکەم بە نەخۆشەکە ئەڵێم یعنی هەندێک case هەیە دێت یعنی دانەکانی خۆی زۆر زۆر زەردن یعنی ئەمە سحر نییە بڵین یەکسەر بۆت بکا بە بەفر با بڵێ هەموو کەسێک لە ڕەنگی دانەکەی خۆی دوو بۆ سێ پلە سپیتری ئەکاتەوە ئەمەوە نییە شتێک بێ وەڵا هەموو نەخۆشەکان یەک پلە سپی بکاتەوە باشە ینی لەوانەیە هەندێ حاڵەت هەبێ دانەکان خۆی زەرد بێ بۆ خۆی سپی بۆتەوە دوو سێ پلە بەڵام سەیری دانی نەخۆشێکی ترەکە ئەڵێ بۆ هی ئەم سپیتر بۆتەوە لەبەرئەوەی ئەم پێش ئەوەی ئێمە پرۆسەکەی بۆ ئەنجام بدەین دانی لە تۆ سپیتر بووە ئەمەش وا ئەکات کە نەخۆشەکان هەندێک جار ئەوە بن بەڵام ئێمە بە پێشوەخت ئاگاداریان بکەینەوە. زۆر باشە زۆر زۆر سپاس دکتۆر گیان بۆ زانیارەکانت ئەچینە لای بەشی دووەمی بەرنامەکە لە کلینکی دکتۆر بۆ ئەنجامدانی ئەم پرۆسەیە بۆ چارەخوازێک. ئێستا ئێمە لە مەرحەلەی یەکەماین کە کلسەکان لا ئەبەین باشە سەیرەکەین دانەکان تەقریبەن بە تەواوەتی ئێستا کلسی پێوە نەماوە اینجا دواتر ئەچینە سەر هەنگاوی دووەم ئەویش ئەوەیە وتمان polish ی دانەکانەکەین ئەبێ هیچ پاشماوەی خۆراک و پڵک و بەکتریای پێوە نەمێنێت بۆ ئەمە باشە دکتۆر گیان هەنێک کەس هەیە کە مەسەلەن ڕەنگە ئەو تەکەری سروشتی زۆر پێوە نەبێت هەر polish ەکە زەرورە؟ کلسەکان ئەگەر نەبێت پێویست ناکات ئێستا بۆ نمونە ئەم نەخۆشەی ئەمڕۆمان زۆر زۆر نەبوو یانی پێویستی نەکرد کە ئێمە زۆری بۆ بکەین تەنها لەو شوێنانەی کە هەبوو کلسەکانمان لابرد و تەواو بەڵام polish ەکە هەر ئەبێ بکرێت یانی بەسیترین شت خۆ ئەو هەر نانی خواردووە پاشماوەی خۆراکی هەر پێوە ئەبێ دانەکانی بۆیە هەر ئەبێ بیکەرە دەمت. هەر ئەبێ ئەم polish ەی بۆ بکرێت بەڵام شتێکی بەسیت هێزی زۆر بەکار ناهێنین تەنها ئەو تەبەقەی خۆراکی دروست بۆ لەسەر دانەکان لا ئەبرێت بۆ ئەوەی ڕووی دانەکان هیچی پێوە نەبێت ئەو کاتە کە وەکو باسمان کرد لە بەرنامەکە جێڵی ئەی بڵێ مەوادی لەیزەرەکەمان پێوە کرد ڕێک ئەچێتە سەر تەبەقەی مینای دانەکە هیچ پیسیەک لە بینی جێڵەکە و دانەکە نابێت وەکو بەکتریا و شت ڕووی دانەکان پاک کراوەتەوە. بۆ ئەو کەسانەی کە جگەرە خۆرن. ئەتوانن ئەم پرۆسەیە ئەنجام بدەن ئەوەش دوای پاکردنەوەیەکی زۆر باشی دەمودانیان بەڵام بۆ ئەوان ماوەی مانەوەی پرۆسەکە تا چەندێکە؟ وەڵاهی بۆ ئەو کەسانەی کە جگەرە ئەکێشن یاخود چا و قاوە ئەو شتانە زۆر ئەخۆن کە بۆ بە عادەتێکی ڕۆژانەیان ئەکید ماوەکەی کەمتر ئەبێت بەڵام ئەویش ئەبێ ڕێنمایی ئەوەی پێ بدرێ ئێستا بۆ نمونە ڕۆژانە هەیە case سەردانمان ئەکا جگەرە کێشیشە قاوەش ئەخوا چاش زۆر ئەخوا بەڵام دانەکانی هەر سپیە و جوانە و هیچ کێشەیەکی نییە ئەویش چۆن توانیوێتی کۆنترۆڵی پاک و خاوێنی دانەکانی بکات و دوای هەموو خواردنەوەی چا و قاوە و شتێک ئەیشوات و پاکی ئەکاتەوە ئەوە ئەکا دانەکان زیاتر سپی بمێنێ بەڵام هەر وەکو کەسێکی ئاسایی نییە ماوەیەکی کەمتر ئەمێنێتەوە بە تەئکید. زۆر باشە هەنێک کەس هەیە خووی بەکارهێنانی مێخەکیان هەیە. مێخەکە کەنە ناو ئاوەوە ئایا ئەوە تەبەقەیەکی زەرد لەسەر دانەکان دروست دەکا و تەئسیر ئەکاتە سەر ئەم پرۆسەیە؟ زۆربەی ئەو case انەی کە دێن بۆ لامان سەیرەکە ئەڵێ دکتۆر من دانەکانم زۆر سپی بوو بەڵام ماوەیەکە ڕەنگێکی پەڵەی ڕەش دروست ئەبێ لەسەر دانەکانی stain ی پێ ئەوترێت ئەڵێ زۆر زۆر بووە ئێستا ماوەیەکە من یەکسەر پرسیاری لێکەم ئەڵێم تۆ لەم ماوەیە چی بەکار ئەهێنی ئەڵێ یا مێخەک بەکارهێنم یاخود ئەم شتانەی کە ئێستا لە social media بەربڵاوە هەویری ددان بۆ سپیکردنەوە، گیراوەیەکی تایبەتمان هەیە بۆ سپیکردنەوە، ئەوانە effect ی هەیە، بەڵام هەفتەیەک 10 ڕۆژ 20 ڕۆژ دانەکانت زۆر جوان ئەبن، دوای ماوەیەک ئەنجا زیانەکانی دەرەکەوێت کە واکا تەبەقەی مینای دانەکە زبر بێت، بەکتریا بە ئاسانی کۆئەبێتەوە دانەکان ڕەش ئەبێت. ئەو کەسەش هەست بە هەستیارییەکی زیاتر ئەکات لەو کاتە. بەڵێ ئێستا ئێمە polish ەکەشمان تەواو کرد، لەم کاتەیا نەخۆشەکە ئەبێ دەمی بشوات پاکی بکاتەوە، ئنجا دەست ئەکەین بە ئیشی لەیزەرەکە. زۆر باشە. ئێستا دوای ئەوەی کە polish ەکەمان تەواو کرد کلسەکانیشمان لابرد دینە سەر مەرحەلەی ئەوەی کە لەیزەرەکەی بۆ بکەین پێش سەرەتا پێش هەموو شتێک ئەبێ شتێک بەکاربێنین بۆ ئەوەی ڕوومەت و لێ و زمانی دان نەخۆشەکە دوورخەینەوە لە دانەکانی شت زۆرە لە مارکێتەکان ئەفرۆشێم لەم ئامێرە بەکارەهێنم دەمت بکەرەوە. هەموو مارکێتێک نا مارکێتی ئەوانەی کە شتی دەمودان ئەفرۆشن بەڵێ. مستلزماتی عیادە و شت. گەر دیقەت بەی کاتێک ئەمەمان دانا ئێسا یەکسەر لێوی نەخۆشەکەی بۆ دوور خستینەوە. پارچەیەکیشی پێوەیە لە ژوورەوە ئەکا زمانی نەیەتە سەر دانەکان. وتمان ئەو جەڵەی کە بەکارێنی زیانێکی زۆر بە لێو و پووک و زمانی نەخۆشەکە گەێنێت ئێسووتێنێ و ئەکا تووشی هەستیاری بێت دواتر. دواتر بەم هەوایە ئەبێ بین دانەکان هەمووی وشک بکەینەوە بینی پوک و دانەکە بۆ ئەوی ئەو مادانەی کە بەکاری هێنین وەکو چۆن polish مان بۆ کرد مان نابێت بەکتریا و پاشماوەی خۆراک بە دانەکانەوە بمێنێ ئەبێ لیکیش نەمێنێت چونکە لیکەکەش ئەبێ بە عازل و ئەکات ئەو مەوادە ئیشی خۆی نەکات. جا هەنگاوی یەکەم دین ئەم paste ەمانێ کە وتمان gingival protector ی پێ ئەوترێ لە بینی دانەکان و پوکەکە دایانی بۆ ئەوەی مادەی جێڵی لەیزەرەکە نەگاتە سەر بەڵێ نەگاتە سەر پوکەکە پێ بە شێوازێک دابنرێ تەنها لە نێوان پوکەکە و دکتۆر گیان ئەمەش کەمیەیەکی هەیە وەکو جێڵەکە جێڵەکە وتت نابێت لە ملیمێک زیاتر بێت. ئەمە کەمیەکی وای نییە دیاری کراو بێ بڵێ ئەوەنە دابنی بەڵام هەر ئەوەنەی پوکەکەت بۆ دوور بخاتەوە لە تەبەقەی میناکە نەهێڵێت ئەو جێڵە بچێتە سەری هەر ئەوەنە و تەواو. دکتۆر گیان وەکو ئێستا ئەبینم بەس دانەکانی پێشەوە ئەکرێ ئەم سپیکردنەوە بۆی ینی بەر کاکیلەکان ناکەوێت؟ ئەتوانین بەپێی خەندەی نەخۆشەکە ئێمە لایەنی کەم 20 دان هەڵەبژێرین باشە ئەو 20 دانەی کە لە کاتی پێکەنین و قسەکردنا دەرئەکەوێت لێرە من نەخۆشە دانێکی لێرە نەماوە پێویست ناکە ئەوی کۆتادان بکرێت چونکە چەندێک زیاتر بچینە پشتەوە تۆزێ کۆنترۆڵکردنی لیک و هەستیاری دان و ئەو شتانە قورستر ئەبێت. بەڵێ ڕەنگە بەرەی ئێمە جەڵەکەش بەر. پرۆسەکەش ئەنجامەدین لەو کاتەیە کە light ەکەی خەینە سەر ئاگامان لێ نیە لە ژوورەوە زمانی بەری کەوێ یاخود شتێکی وا بۆیە بە دوور کەوینەوە لەو شوێنانەی نزیکە بێتەوە لە زمان و ڕوومەتی نەخۆشەکە. ئێستا دواتر سەیرێکی دانەکانەکەین بە عام لە هەر شوێنێک ئەگەر زیایەمان هەبێت لەو جێڵەی کە دامانناوە بێ لاببرێت بۆ ئەوەی جێڵی لەیزەرەکە بگاتە هەموو شوێنەکان. تقریبا ئێستا زۆر زۆر باشە جا دواتر بەم ئامێرە ئەمە ئەیخەینە سەری بۆ ماوەی چەند چرکەیەک بۆ ئەوەی ئەمە چۆن بڵێی تون بێتەوە چونکە خۆی شلە بەڵێ set ئەبێت ڕەقە بێت ئاوا چێکی ئەکەیت لەوەیان نەماوە کە شل بێت ئینجا مەرحەلەی دواتر دین جڵی لەیزەرەکە ئەکەین من هەوڵ بیت ملیمێک زیاتر نەبێت بەم شێوازە بەسەر دانەکانی بڵاوەکەینەوە تەبەقەیەکی تەنک گەر دیقەت بەی ئێستا ئەها ئیشی protector ەکە چەند باشە ئەمە چونکە ئەمە تا چۆن داینی ناتوانانی کۆنتترۆلی ئەوەکەی تەنها بەر دانی نەخۆشەکە بکەوێ بەر پوشی نەکەوێت ئەوە ئەکات کە نەگەینە سەر پوکەکە بەم شێوازە بەسەر هەموو دانەکانی بڵاوەکەینەوە. هیچ نەخۆشێک هەیە هەستیاری پێ هەبێت؟ نا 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 ئەمە safe ترین مادەیە هیچ کێشەی نییە ئەمە نەک تەنها لە ئیشی ئەنی سپیکردنەوەی دان بەکاریەت بەڵکو لە زۆربەی زۆری لە پڕکردنەوەیە جاری وایە لە دەمار بڕینە پێویستمان بۆ ئەبێت پوک و هینی دانەکە دوور خەینەوە لە لە ددانەکان لەبەر بزەبت عەزلێکمان بۆ ئەکات isolation ی پێ ئەوترێ لەبەر ئێمە کۆزانین لە کاتی دەماربڕینیش هەنێ مەواد بەکاردێت زیان بە پوکە گەیەنێ ئەگەر بەری بکەوێ دوای ئەوەی کە rubber dam دائەنریت هەندێ جار پێویست بەوە ئەکات ئەم protector ە هەر دابنرێت. بەم شێوازە بەسەر هەموو دانەکانی دائەنین. باشە. سەرەوە و خوارەوە و هەم ئەو ئەو ڕوانەی کە لە کاتی قسەکردن و پێکەنین دیار ئەبێت ئەبێت دایپۆشین بەم ئەنی خەندەی نەخۆشەکە ئەومان بۆ دیاریەکە کە دکتۆرەکە تا چەندان تا چەندان و چەند ڕووی دانەکان بکەین بەڵێ بالضبط چونکە شوێنێک دیار نەبێت پێویست ناکا بکرێت دووریش ئەکەوینە لۆ شوێنانەی کە کۆنترۆڵکردنی تۆزێک زەحمەتە زمانی بەری ئەکەوێت یاخود ڕوومەتی بەری ئەکەوێت بۆی تووشی هەستیاری نەبێت. زۆر باش. دکتۆر گیان ئەو کەسانەی کە مەودای کردنەوەی دەمیان کەمێک بچووکترە لە چاو کەسی ئاسایی ئەوش هەر ئەتیادی ئەو retractor ە بەکار بێنی چکە ڕەنگە لە کاتی ینی ئەوەی کە چیکەکەی ڕاکێشی ڕوومەتی ڕاکێشی لێوەکانی خوێنی لێبێت یان شتێکی ڕاستە ئەمە قیاسی هەیە باشە ئەنی تەنها یەک قیاس بەردەست نییە. بە پێی دەمی نەخۆشەکە قیاسەکە هەڵئەبژێرین ئنجا خۆی ئەمە هەر ئەوەنی کە دامانا دوای ئەوە بە نەخۆشەکە ئەڵێین دەمی داخات لەو بڕوایەم ئەنی هەموو نەخۆشێک بتوانێت ئەوەنە دەمی بکاتەوە زۆر باش لەوەش کەمتر بێت ئەو کاتە قیاسێکی بچووکتری بۆ بەکارهێنین ئەگەر دیقەت بین تەواو شتێکی وامان نەما زۆر ئنجا ئێسا. باشە سەر ڕێکەرەوە. تەمام ئێستا زۆر باشە ئامادەیە بۆ ئەوەی light ەکەی بخەینە سەر ئەمە ئەکوژێنینەوە ئیشمان پێی نامێنێت پێین ئەم نەخۆشەکە ئەبێ بەرز بکرێتەوە کاتێ بەرز دەکەینەوە دەمت دانەخێر ئەوها بمێنە okay تەمام ئەمە ئامێری LED ەکەیە کە لە ڕسمەکەیە دیار بوو light ەکە سەربەرە بۆ لا تۆزێک ڕێک ئەخرێتەوە لەگەڵ دەمی نەخۆشەکە زیاتر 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 سەربەرەوە لە باش دێین لێرە setting ی خۆی تایە ئێمە سێ جار دە دەقەیی بۆ ئەکەین پێش ئەوی دەست پێ بکەین ئەم چاویلکەیەمان هەیە دایئەنین بۆ ئەوەی ئەو light ە تۆزێ شەوقی شینی ئیزعاجی هەیە زیان بە چاو ئەگەێنێت ئەمەی بۆ دائەنین بۆ ئەوەی ئیسراحەت بێت لەو کاتەوە هیچ لەو کاتێ دکتۆری دانەکەشیان ئەبەری دوورکەوێتەوە وایە؟ بەڵێ دکتۆری دانەکانی تۆ کە دکتۆری دانەکەش بەڵێ پێویست ناکات ئەو ئیشی بە ئێمە نامێنێت. ئەمە بۆ ماوەی دە خولەک پێوەی ئەبێت، ئەمە مەرحەلەی یەکەمە، وەکو ئاماژەمان پێکرد سێ جار سێ دە دەقەیی بۆ ئەکەین، ئێستا ئەمە دە دەقە پێوەی ئەبێت، کە تەواو بوو ئەکوژێتەوە لای ئەبین خۆی ئەکوژێتەوە، ئەم مادەی خستمانە سەر دانەکان لا ئەبرێت پاک ئەکرێتەوە، ئینجا هی تازەی بۆ دائەنین دە دەقەی کە. جاری سێمیش بە هەمان شێوە. gingival product ەکەش لابەین؟ نا نا ئەوە لا نابرێ ئەوە ئەمێنێتەوە. بەس جێڵەکەی سەر دانەکە. بەس جێڵەکەی سەر دانەکە لا ئەبین نوێ ئەکەینەوە، چونکە ئەوە هەر ئەوەنە توانای دە دەقە بۆ چارەگێک قوەتی هەیە ئەو hydrogen peroxide ە دانەکەمان بۆ سپی کاتەوە. دوای ئەوەی تر قوتی نامێنێت ئەبێ لاببرێت تازە بکرێتەوە جارێکی تر. مەرحەلەی یەکەم تەواو بوو دین بەم ئامێرە ئەوەی بەسەر دانەکانەوە بێ هەڵبگیرێت باشە گەر دیقەت بەیت چیمان داناوە بێ لای بەرین بەڵام دیسان بە وریاییەوە کە بەر پوکی دانەکە نەکەوێت پوکی دانەکە نەکەوێت ئەوەی بەمە لابرا بەمە لایەبین ئەوەشی مایەوە هەر بە lock مان بۆ دانێتەوە ئەوە دین بەسەر دانەکە بێ پاک بکرێتەوە ببینین تۆزێک فەرقی کردانەکە سپی بوونەوە جارێ یەکەم دە دەقەشە هێشتا. باشە دکتۆر گیان پرسیارێک ئێستا کە بینیم ئەو سپێتیەم بینی لە چاو دانی نەخۆشەکە خۆی هەنێک کەس هەیە حەز ئەکات hollow smile بکات نەک هەنێک کەس ئەسڵەن ئێستا زۆربەی کەسەکان hollow smile و سپیکردنەوەی دان ئایا سپیکردنەوەی دان بە لەیزەر جێگرەوەیەک نییە بۆ یانی جوانکردنی پێکەنینەکەی لە چاو hollow smile؟ پرسیارێکی زۆر باش بوو. زۆر جار ئێمە نەخۆش دێ سەردانمان نەکات سیرەکەین فۆرم و شکڵ و حەجمی دانەکانی لەگەڵ لە کاتی پێکەنین و قسەکردن و ئەوانە هیچ کێشەیەکی نییە باشە دانەکانی زۆر زۆر جوانن لە ڕووی بڵین شکڵی ددانەکان خۆی ئێمە بۆچی hollow smile ئەنجامەدین دانەکان شکڵێکی ناشرینی هەبێت گێڕی تیابێت یا شکاوی تیابێت یا نەخۆشەکە پێ مرتاح نەبێت بەڵێ جاری وایە نەخۆشەکە کە دێت هیچ کام لەو کێشانەی نییە باشە دانەکانی هەمووی جوانن تەنها کێشەی لەگەڵ ئەوەیە ڵێ مێ سپیتر بێتەوە زەردە و حەزم لەمە نییە و تر ئەو وا تێگەیشتووە hollow smile چارەسەرێکە بۆ ئەو بابەتە ڕاستە بەڵێ ئا hollow smile چارەسەرە بۆ ئەو بابەتە بەڵام ئێسا دوای ئەوەی کە ئەم سپیکردنەوەی دانە دروست بوو ئێمە پێویست ناکە بۆ هۆکاری سپیکردنەوە بین تەنها بە هۆڵیود چارەسەری بکەین چونکە خۆمان زانین ئیشی hollow smile چییە؟ ئەبێ ئێمە لە دانەکە بگرین. کە تۆ دانێکیش ئەگەر شکڵ و فۆرم و حەجم و شتی جوان بوو لەگەڵ لێو و خەندەی نەخۆشەکەیا هاتبوو هۆکارەکە تەنها ڕەنگی دانەکە بوو پێویست ناکا ئێمە لێگرتنی بۆ بکەین hollow smile ی بۆ ئەنجام بدەین لەبەر ئەوە ئەمانخاتە بەردەم چەند کێشەیەکی تر ئەو کاتە ئێمە دین تەنها بە ئەنجامدانی سپیکردنەوە بە لەیزەر ئەو کێشەی بۆ چارەسەرەکەین و تەواو. ئەو کاتە هیچ پێویست ناکات دانەکان لێگرتنی تیا بگرێت و کیفی بۆ دروست بکرێت یاخود veneer ی بۆ بکرێت ئەوەی کە ئێستا ئەنجام ئەدرێت. ئەو کاتە ئەتوانێت بۆ نمونە دوو ساڵ سێ ساڵ جارێکیش تازەی بکاتەوە هیچ کێشەی نابێت. زۆر باش لە بەشێکەی بەرنامەکەی ئاماژەت پێ کرد. بەڵێ دانەکەی خۆیەتی لێگرتنی بۆ نەکراوە و هیچ دانێکی سناعی بۆ دروست نەکراوە. زۆر باش. هەتا لە بەشی یەکەمی بەرنامەکە ئاماژەت بەوەش کرد کە تەمەنی مانەوەی ئەم پرۆسەیە بەدەستی نەخۆشەکە خۆیەتی. ئەکید. ئەکید ئەوە گەر hollow smile یش بکات ئەگەر ئەو کیفانەی بۆ دروست بکرێ یاخود veneer یشی بۆ بکرێ هەر ئەبێت چاوی لێبێ هەر ئەبێت بیشوات و پاکی بکاتەوە خۆ تۆ ئەگەر دانەکانی خۆی بێ باشتر. سۆگی بینین جاری دووەمە دیسان وەکو جاری یەکەم paste ەکە بەسەر دانەکانە هەمووی بڵاوەکەینەوە وەکو شتمان ئاگاداری ئەوە بین کە بەرپوشی دانەکە نەکەوێت. تەنها بەس لەسەر دانەکان بەم شێوازە. دکتۆر دوو ڕۆژی یەکەم ئێستا نەخۆشەکە بڕاتەوە ماڵ مەسەلەن هەنێ خواردن هەیە دیاری کراو بێ کە پێویستە بیخوات یان نەیخوات؟ بەڵێ باشتر وایە تا ماوەی پێنج ڕۆژ بۆ هەفتەیەک شتی هەر شتێک نەخوات ڕەنگی تیا بێت. ئەو جۆرە شەربەت و شتانی ئەفرۆشرێت کە بەڵێ خواردنەوە گازیەکان و شەربەتانی کە ڕەنگی تایە نەکو شەربەتی fresh چاو قاو و شت کەم بکاتەوە ئەم چەند ڕۆژەی ئەوە چونکە ئێستا مینای دانەکە کارلێکی کردو لەگەڵ ئەو hydrogen peroxide ە هێشتا ڕەنگی خۆی بە تەواوەتی وەرنەگرتووە بۆیە باشتر وایە ئەم چەند ڕۆژەی سەرەتا پارێزگاری لێ بکە و چەند جۆرە بڵین غەرغەرەیەکی تایبەتی بۆ ئەنووسین بۆ هەستیاری دان و ئەو شتانەش بەکارێت دوای ئەوە بە ئیسراحەتی خۆی بەڵام وەکو وتمان پاگرای بگرێت و ڕۆژانە بیشوات بۆ ئەوەی ئەنجامەکە زیاتر بمێنێتەوە. زۆر باشە یانی چاو قاوە نەخواتەوە یان کە خواردی بە کەمی بیخوات؟ ئەم چەند ڕۆژەی سەرەتا نەیخواتەوە باشترە دواتریش خواردی خۆی ئەمە هەر نەک لەبەر تەندروستی دەمودانمان یعنی تۆ ڕۆژانەش لێک قاوە زیاتر خراپە بیخۆی بۆ سەحەتی لەش لەبەر دانەکان با بڵێین ڕاستە ڕەنگە بینەران بۆ دڵ بۆ مێشک بۆ خوێن هەر باش نییە لە ڕۆژەکە یەک قاوە زیاتر بخورێت. وە بینەران ڕەنگە ئەو پرسیارەشیان دروست بێت کە مەسەلەن هەنێک کەس هەیە ناتوانێت ڕۆژەکەی بە بێ چا دەست پێ بکا. بەڵێ. یانی ئەوەیان چۆن؟ بەڵێ هەیە ڕۆژەکەی بە بێ چا هەیە بە بێ قاوە هەمووی ئاساییە بەڵام ها لەسەر ڕێژەی تەبیعی خواردنەوەی هەموو شتێک بە زۆری خراپە بۆ نمونە پرتەقاڵ یەکێکە لەو میوانەی کە زۆر سوودی هەیە بەڵام تۆ لە ڕۆژێکا ئەگەر شەش حەوت پرتەقاڵ بخۆی زیانی بۆت هەیە. زۆربوونی ڤایتامینەکان لە لەشی مرۆڤا خراپی خۆی هەیە وەک لەوەی کەمبوونیشی بە هەمان شێوە خراپی خۆی هەیە. ئەمیش بە هەمان شێوە ئێمە ڕاستە ئەڵێین نابێت تۆ چا و قاوە زۆر بخۆیتەوە لەبەر خاتری دانت تۆ لەبەر دانەکەش نەبێت بۆ سحەتی خۆشت هەر خراپە. بۆیە باشتر وایە چەند ڕۆژی سەرەتا هەر نەیخوا دواتریش کە خواردی لە ڕێژەی normal ا بێت و بیشوات هیچ کێشەی نابێت. بەڵێ ئێستا ئەمە مەرحەلەی دووەمە. دیسانەوە دە خولەکی تری بۆ دائەنین و دواتر لا ئەبرێتەوە و جاری سێمی بۆ کرێت جا ئەنجامەکەی پیشان بدەین. حسەوەکەی بینین ئەمە سێم جاریشمان تەواو کرد ئەومان بیتێ دیسان دێنەوە وەکو جارەکانی تر ئەم مادەیە هەڵەگیرێت لە سەردانەکان. ئەوەی ئەمێنێتەوە بە مەلای ئەبین دیقەت بین جوان دەرچوو سپی بوونەوە دانەکان بێ هەمووی لا ببرێت جا شێوازە. ئەوەیشی ئەمێنێتەوە بە شۆردن بۆی لابەین قسەکانتانمان بۆ بێنە. دوای ئەوە ئەم ئامێرە لە ئەبرێت ئینجا بێ نەخۆشەکە ئەو دەمی وەردات.